و ئینسان ناتوانێت ببێتە خاوەنی جنۆکە و دەسەڵاتی بەسەرا بگرێت. باشە چونکە بەس بۆ سولەیمان بووە ربی هب لی ملکا لا ينبغي لأحد من بعدی و بەس بۆ سولەیمان بووە. جا ئەوەی کاڵێ وەڵا جنۆکەی گرتووە و جنۆکەی هەیە و ئەمە کوفرە، چونکە رسول الله صلی الله علیه وسلم جنۆکەیەک ئەگرێ، عیفریتێک ئەگرێ، ئەفەرمێ ئەگەر ئەو دەعوەیەی سولەیمان نەبوایە ئەم بەستەوە بە یەکێ لە پایەکانی مزگەوتەوە بەیانی مناڵی مەدینە یاریان پێ بکردایە، بەڵام ئەو دەعوەیەی سولەیمانم بیر کەوتەوە کە ئەم موڵکە بەس بۆ سولەیمانە بۆ هیچ کەس نییە دەسم لێ نایە ئازادم کرد. بۆیە ئەوەی ئەڵێ جنۆکەم هەیە و ئیشم بۆ ئەکا و شتم پێ ئەڵێ ئەمە ساحیرە، ئەمە کافر. باشە مسلمان نییە، ئیتر با نوێژی لێ بینی، عیبادەتی لێ بینی، هەموو شتێکی لێ بینی، ئەمە درۆکە. باشە چونکە رسول الله صلی الله علیه وسلم نەچووە جن بگرێ و بیهێنێ و بڵێ بڕۆ بزانە ئەبوو جەهل چیەکە و ئەبوو لەهەب خوتەی چی داناوە، شەڕی بەدر بزاناوان چەند کەس نوژمار خۆی چوش پرسیاری ژماری خەڵکەکانی کرد کاک لەگەڵ ئەبوبەکری سدیق. ئەو جن نەهات بێتە ژێر دەستی و مسەخەر بێ و ئیشی بۆ بکا کە پێغەمەری خوایە صلی الله علیه وسلم، تۆ چۆن ئیدعایەوە ئەکەی؟ مەگەر دەجالێک و ساحیرێ بی. بۆیە ئەو قسانە کە خەڵکێکە باوەڕی پێ نەکەن.